نیوەڕۆی ئەمڕۆ بەهۆی کەوتنەخوارەوەی جام لە بینای نەخۆشخانەیەکی تایبەت لە گەڕەکی سلێمانی تازە زیان بەر پێنج ئۆتۆمبێلی هاوڵاتیان کەوتووە و جامی ئۆتۆمبێلەکان شکاوە و زیانێکی زۆریش بەر بۆدی ئۆتۆمبێلەکان کەوتووە. بەهۆی کارکردن لە بینای نەخۆشخانەیەکی تایبەتدا لە نزیک کەمپی کۆنی زانکۆی سلێمانی لە گەڕەکی سلێمانی تازە ئەم ڕووداوە ڕوویداوە، ڕەشەبا جامی ئەو نەخۆشخانەی هەڵڵاوەتە خوارەوە. ئێمە وەکو تیمی 964 هاتینە ئەم دوو side ە بۆی کار لەسەر ئەو زیانانە بکەین، بەڵام تیمی security نەخۆشخانەکە ڕێگریان کرد و تەنانەت هەڕەشەی ئەوەشیان دەکرد کە ئێمە نابێ بێ شوێکاری لەسەر بکەین لەبەر ئەوەی ئەوە ئێمە بۆمان نییە کە ئەم کارە بکەین. بۆیە ئێمە هاتینە ئەملاترەوە تاکو ئەم کارە بە ئەنجام گەیەنین چەند جاری دیکە سەردە هاتوونەتەوە ئێرە و ڕێگریان لێکردوین بۆیە هەتاوەکو ئەم بابەتەمان record کردووە لێرە بەڵام ئەوەی کە هەیە بەهۆی کەوتنەخوارەوەی جام لە بینای نەخۆشخانەی تایبەت لە گەڕەکی سلێمانی تازە نزیک کەمپی کۆنی زانکۆی سلێمانی زیان بەر پێنج ئۆتۆمبێل کەوتووە و مەترسیش لەسەر گیانی هاوڵاتیان دروست بووە، بەڵام ئەوە بووە کە لەو کاتەدا هاوڵاتی لە دەرەوە نەبووە بۆیە زیان بەر هاوڵاتیان نەکەوتووە، بەڵام قسەم لەگەڵ چەند ماڵێکی ئەم ناوچەیەدا کرد باسیان لەوە کە شووشەیەکی زۆر کەوتووەتە ناو ماڵەکانیانەوە، هاوکات ئۆتۆمبێلەکانیشیان جامەکانی شکاوە، بۆیە ئەوان داوای قەرەبوو دەکەن لە نەخۆشخانەکە، بەڵام تیمی security و ئیداری نەخۆشخانە تایبەتەکە ڕێگریان لە ڕۆژنامەنووسان کرد کە بچنە ناو ئەو کۆڵانەوە کە کۆڵانێکی گشتییە تاوەکو ڕووماڵی ئەم بابەتە بکەن.